فلاح صلاح کاندیدی ژمارە 11 لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ماندایە. کاک فلاح، ئەم کاتت باش. گەر بکرێت کورتەباسێک لەبارەی گرنگی بەرنامەی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک بخەیتە ڕوو. سڵاوتان لێبێ و هەڵبژاردنتان باش. دیارە قسەکردن لەسەر بەرنامەی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئێستایە لە کەرکووک و لەسەر جەم لە ئاستی هەموو کوردستان و عێراق زادە و دروستبوونی ئەمڕۆ نیە. لەبەرەوەی دانانی بەرنامە و پێڕە و پرۆگرامێک بۆ هەڵبژاردن لە کەرکووکە پەیوەستە بە مێژوویەکی پڕ لە سەروەری کە زۆرینەی هەرە زۆری سەروەریەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە چوارچێوەی شاری کەرکووک و دەوروبەری کۆبۆتەوە کە دەکرێت بە قەڵای سەوز ناوزەندی بکرێت، واتە قەڵای سەوز بگوازرێتەوە بۆ کەرکووک. ئەوەی کە کرێ قسەی لەسەر بکەین لێرە، بەرنامەکەی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەندە پوخت و گشتگیرە کە خۆم بۆ خۆم یەکێ بووم لەوانەی کە ڕۆڵم گێڕاوە لە دانانی بەرنامەی گەنجان لەم لستەدا، کە ئەوش ئەم بەرنامەیە سەرجەم چین و توێژەکانی کەرکووکی بێبەش نەکردووە لە جوتیاران، لە فەرمانبەران و هەروەها کارکردن بۆ ناوچە دابڕاوەکان و گەڕانەوەی زەویزاری هاوڵاتیانی کەرکووک بە شێوەیەکی فەرمی و هەروەها پێداگری لەسەر کاری ئەوانەی ئەو پەرلەمانتارانەی لە پێشوودا کارەکانیان کردووە بۆ درێژەپێدانی ئەوانی تر و گرنگیدان بە بواری پەروەردە، لە بواری خوێندنی باڵا، بە بواری ژینگە. و هەروەها دەبینین ئەم بابەتە واتە دانانی بەرنامەی ئەم لیستە هاوتەری بە لەگەڵ پرۆژەیەکی خزمەتگوزاری لە ماوەی دو ساڵی پێشوا کە بەڕێز پارێزگاری کەرکووک ئەنجامی داوا بۆ تەواوکردنی داواکارەکانی خەڵکی کەرکووک و گەیشتنیان بە ئاستێکی گونجاو لە ژیانێکی گونجاوە. لەبەرەوەی لەوەتەی کەرکووک کەرکووکە تا ئێستا بەم شێوازە کە لە ئێستای کاری لەسەر دەکرێت خۆشگوزەرانی بەخۆیەوە نەبینی و نەیتوانیوە سودمەندێ لە بوومەکانی نەوت. و دەکرێت بڵێین بەرنامەی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان باشترین و پوختترین بەرنامەیە لەبەرەوەی سەرجەم چوین و توێژەکانی بە ئامانج گرتووە و تەبایی لەگەڵ نەتەوەکانی تر و ئەجەندای نەتەوەی و هەروەها کەرکووک بووەتە چەقی ململانەکان و کەرکووک سمبولی ئەو قەزەیە کە تا ئێستا بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد ململانەی لەسەر کردووە و حەمرین سنووری کوردستانە. بۆیە هەر کەسێک بە پوختی بەرنامەی یەکێتی نیشتیمانی کوردستان لیستی 266 بخوێنێتەوە دەزانێت ئەم حزبە خاوەنی ئەم شارەیە و ئەم شارە زادەی بیرکردنەوەی کۆمەڵی ڕۆڵەی دڵسۆزی یەکێتی نیشتیمانی کوردستانە کە لە سەروی هەموویانەوە هەڤاڵی بە ڕێزمام جەلال. کاک فەلاح، تا چەند سیاسەتی گشتی یەکێتی لە بەرنامەی لیستی 266دا ڕەنگی داوەتەوە و تێیدا بایەخ بە کەرکووک دراوە؟ دیارە نەک هەر لەم لستەیە، وەکو پێشووتر ئاماژەم پێکرد لە سەرەتای دروستبوونی یەکێتیەوە و تا ئێستا ئەجەندای سەرەکی بابەتی سەرەکی یەکێتی نیشتیمانی کوردستان کەرکووک بووە بە نمونە لە دوو مفاوەزاتە لە ساڵی 1984 و 91 نەگەیشتنی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ئەو کاتەی ڕژێمی بەعز بە هیچ نەتیجەیەک کەرکووک بووە. واتە سیاسەتی گشتی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر ئەساسی کەرکووک و ناوچە دابڕاوەکان و خەڵکی کەرکووک ڕەسمەکرێت. لەبەر ئەوەی سەرهەڵدانی شۆڕشێک لێرە و بەرخودانی گەلێک لێرە و ئەنفال و تعریب و تەبعیز بە شێوەیەک خەڵکی کەرکووکتیایە زەرەرمەند بووە کە ڕابەری ئەم شۆڕشانە و ڕابەری ئەم بزوتنەوەیە یەکێتی نیشتیمانی کوردستان بووە. بۆیە کە دەبینین لێرە لە لستەکەی یەکێتی نیشتیمانی کوردستانە ڕەسمی سیاساتی ناوخۆیی و دەرەکی و لەسەر ئاستی عێراق و هەر چوار پارچەی کوردستان چەقی واتە بوئرە و چەقی بابەتەکان کەرکووک دەبێ. بۆیە کە یەکێتی و کەرکووک دوانەیەکی لە یەکدانە بڕاون. بەڵێ، سەرەتای بانگەشەی هەڵبژاردن چۆن دەخوێننەوە بە تایبەتی کە لەم دوو ڕۆژەدا چەندین پۆستەری کاندیدەکان لێکرانەوە؟ دیارە بەداخەوە کۆمەڵی دیاردەی ناشارستانی دەبینین لەم بانگەشەیە. ئەوەی دەکرێ بووترێ لە بانگەشەی هەڵبژاردنە ئەوەی لەلای من گرنگە وەکو کاندیدێک فرمێسکی دایکێک یان خوێنی گەنجێکی ئەم شارە هەموو کورسیەکانی پەرلەمانی عێراق هێنن. بۆیە هیوادارم و داواکارم لە سەرجەم هاوڵاتیانی شاری کەرکوو و بە تایبەتی لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان دان بە ئارام بن، لەسەرخۆ بن، بە هێمنانە، بە مەدەنیانە کارەکانیان بکەن.
لبر اوي ام لم شعر خاوني ام شعرين وكو يكتين اجتماعي كردستان لاني سياسي تر هي ديو اجاو زورك لا بشوي بناته وبويا دكري غتو خاون مالي دكري تحمل اواني تركي بويا داوا كارم لخهمو غنجان بتايبتي نبنا ماي ازعاز وديار دي تقا كردن بوسته وديار دي دراني بوستراني همولا انا سياسي كان بوستين ريد وبشوي كي همنانه ومدنيانه لبروي ايما كيشو غرفتي ايما لم شعره كيشي كي نتويا نك حزبي ويكيتين اجتماعي كردستان بو داكو كي لوا اكر كي يكلستي تيا با يكلست لم شعره بجداري هل بجاردن كين هرچن بز بزياني خوي اگر رايو بلام ازنداي نتويا يكيتين اجتماعي كردستان لسروي ازنداي حزبي كانوا بويا دوباري اكموا كام وایا بهمنانا کارکان تان بکن چونکا بووی کرکوک جوانتر به لبروی خلقی کرکوک شایانی باشترن فلاح صلاح کاندیدی جمارا سیانزالا لیستی یکیتی نشتیمانی کردستان جمارا 266 سپاس با ولا مکانت لدست بکربونی دکتور نزبدین کریم